گەر لە یادی چاوەکانی تۆ ژەهر بێ فڕ دەکەم. جاروباریش بۆ مەزە ماچێکی کوڵمی خڕ دەکەم. لەشکری خەم هێرشی دێنێ لە بۆ سەر من بەشەو، جاپەنا بۆ مەی دەبەم جێشی خەمی پێقڕ دەکەم. ئاگرێکی وام لە دڵدایە لە دووری یارەکەم، ناحەقم مەگرن کەوا هەردەم سوراحی پڕ دەکەم. لابەری پەردەی خەمی دڵ وا لە دەستی ساقیە، بۆیە ناچارم کەوا چاوم لە دەستی چڕ دەکەم. گەر بەبێی بمرم شەهیدم هیچ حیسابم بۆ نییە، لەو سەریش کەوسەر دەنۆشم تاکو خۆم لێی مڕ دەکەم. جەژنی قوربانە دەڵێن یار دێتەلات بۆ سەربڕین، فەخرە بۆ من گەردەنی خۆمی لە بۆ حازر دەکەم. شەرتە گەر وریامەلیشی ئەو هەموو دنیایە بێ، خۆم بە قوربانی سەجی ئاستانەی قادر دەکەم. دەم خۆش کاک حەمیدگیان، دەست و پەنجە خۆش بێ کاک دیلانگیان. ئازیزان خۆشەویستانی کەناڵی کوردستان 24 خۆشحاڵین لە دیمانی کینۆی قەلەندەرخانە لەگەڵ هاوکارم کاک حەمیدبانی بە ئێوەی ئازیز شادەبینەوە. ئەمڕۆ باس لە شاعیرێکی بنەماڵەی کاکی هیرانەکەین، شاعیرێک کە شانازیە بۆ ئەدەبیاتی کوردی و بۆ بنەماڵەی کاکی هیران، ئەویش شێخ عەبدولکەریمی کوڕی حەزرەتی سافی هیرانیە کە ناسراوە بە وریە. بۆ باسکردن لە بەرهەم و لە نووسینەکان و لە ژیانی ئەم شاعیرە زۆر بەڕێز هاوتای سافیزادە لای ئێمە ئامادەیە. بە خێربەی کاک هاوتاگیان. کاک دیلان فەریدون بەرزنجی بە ئامێری فلوت هاوکارمانە بێ لە بەرنامەکەیە. بە خێربەی کاک دیلانگیان. بێگومان لەگەڵ هاوکارم کاک حەمید. کاک هاوتاگیان گەر بکرێت وریا بە ئێمە و بە بینەرانی قەلەندەرخانە بناسێنیت. بازی گەیلانی دەخالەت تۆ ڕجاکار بی لە بۆم، ڕۆژی 100 جاران بە قوربان سەجی دەرگانە بم. چۆن ئەبێ ترسم هەبێ قوربان لە ڕۆژی مەحشەرە، خۆم بە هیرانی بزانم نەسلی ئەم شێرانە بم. سڵاوتان لێبێ ستافی بەرنامە جوانەکەی قەلەندەرخانە، سڵاو لێبێ مامۆستا حەمیدی بەڕێز، سڵاو کاتخەندەی ئازیز، سڵاو و حورمەت و ڕێزی و بێپایانم بۆ بینەرانی قەدرگرانی بەرنامەکەتان. بە خۆشحاڵی و ئەمڕۆ لەگەڵتان بۆ باسکردن لە ژیان و بەرهەمە شعرەکانی شاعیرێکی جوان، هەستێکی ناسک، قەڵەمێکی نایاب و نووسینێکی باڵا کە ئەویش وریای شاعیرە. وریا ناوی تەواوی شێخ عەبدولکەریمی کوڕی کاک مستەفا ناسراو بە سافی هیرانی، کوڕی کاک عەبدوڵڵای سانی، کوڕی شێخ سولەیمان یاخود لەنەوەی شێخ سولەیمانی کاچی هیرانیە کە ناسراو بووە بە میری سۆر، وەروە داکشی زێباخانی کچی شێخ عەبدولکەریم کە ناسراو بووە بە شێخ کەریمی کۆیە لە ساداتی بەرزنجەن و لەنەوەی شێخ حەسەنی گڵەزەردەن. وریا لە ساڵی 1938 لە هیران لەدایک بووە، بەداخەوە هەر لە تەمەنی منداڵی کاتێک کە تەمەنی 5 ساڵ بووە باوکی سافی هیرانی وەفات دەکا و دوای ماوەیەکی کەمیش داچی کۆچی دوایی دەکا. بەڵام کاچی گەورەی کاک عەلی کاچی هیرانی و هەروازە چەخانی خوشتی کە ناسرا بووە بە کچی شێخی هەوڵ دەدەن ئەم فەراغی پۆ پڕکەنەوە بێنازی پێوە دیار نەبێ و زۆریان خۆش دەوێ، ئەوە تا کاک عەلی ناسناوی کاکە شێخی پێدەبەخشێ. هەروازە چەخانش کە دەکاتە خێزانی ئیبراهیم ئاغای ئاکۆ ماوەیەک دەیباتە لای خۆی و هەر لەوێش واتە لە شاری ڕانێ لە ماڵی ئەوان خوێندنی سەرەتایی و ناوەندی تەواو دەکات. دواتر کاتێک لە ساڵی 1955 دەگەڕێتەوە هیران، هەر لەو ساڵەدا قوتابخانەی سەرەتایی لە هیران دەکرێتەوە. وریا ئەگەرچی لە تەمەنێکی لاویدا بووە، بەڵام بە حکمەوەی کە عەقلی لە تەمەنی گەورەتر بووە، زۆر ژیر بووە،
ڕۆڵێکی زۆر کاریگەر و ئەرێنی دەبێت لە ناردنی ڕۆڵەکان و منداڵانی هیران بۆ خوێندن خۆی لەگەڵ دایک و باوکان دادنیشێ و قەنەعەتیان پێ دەکات کە پێویستە زمانەکەی ژێڕن و تەمەنی 7 ساڵ بووە ئەوە زۆر سەیرە کەسێک لەو تەمەنا بیر لەوە بکاتەوە کە کەسێکی ڕۆشنگەر بێت و وا لە خەڵک بکە وا لە دایک و باوکەکان بکات کە کچەکانیان زۆر ڕاستە کو باسم کرد ئەو زاتە بەڕاستی مێشک و عەقلی لە تەمەنی خۆی زۆر گەورەتر بووە زۆر وریا بوو ناوەکە ئیتر لەگەڵ خۆیتی ناسناوەکەی ئیتر ئەمڕۆ لە جوان و کاریگەرەی دەبێت سوود دەگەیەنێ بە خەڵکی هیران و منداڵانی هیران و دواتریش هەر لە تەمەنی لاویدایە و دوای ئەو کاتە لەسەر داوای کاکمەلا عەزیز کە براگەورەی خۆیتی وە دووەمین کوڕی سافیە کە ئەم زاتەش بەڕاستی مبالغەنی ئەگەر بڵێن لەم سەردەمەدا بەخەت حوجرێک و بەخەت جامیعەیەک سوودی گەیاندووە بنەماڵی کاچی و بە خەڵکی گران و ناوچەکەش بەگشتی چووکە مامۆستایەکی ئاینی پڕ علم و بەڕاستی زانایەک بووە ئیتر لەسەر داوای ئەو وانە سەرەتاییەکانی بە سوختەکانی حوجرە گوتووەتەوە و دواتریش لە سەرەتایی ساڵانی شێستەکان ژیانی هاوسەرگیری پێک دەهێنێت لەگەڵ سەعادەتخانی کچی ئیبراهیم فەقی محەممەدی جەلیزادە بەداخەوە دوای بەسەربردننی ژیانێکی پڕ لە نەهامەتی و لە دەربەدەری و دەردەسەری دوجار بە ماوەیەکی کورت دوای ژنهێنانی گیراوە زیندانی کراوە بە ماوەیەکی زۆر کورد گیرا لە ژنهێنانی لە پێکەنانی ژیانی هاوسەرگیری گیراوە ژیانێکی زۆر ناخۆشی بردەوەتە سەر مامۆستا حەمید تا ئەو کاتێ لە ساڵی 2008 وفاتی کردووە ژیانی پڕ بووە لە چیرۆکی دەربەدەری و دەردەسەری ئەوە تاوەکو خۆت فەرمووت لە دوای 6 مانگ تەنها 6 مانگ لە پێکەنانی ژیانی هاوسەرگیری بەڕاستی زەحمەتە تۆ بە ماوەی 3 ساڵ لە گرتوخانەی نوگرە سەلمان زیندانی کراوە لەسەر بڕیاری ڕژێمی ئەو کاتی عێراق و دوای ئەوەش تەمان لەم زیندانیا شعرێکی زۆر جوانەیە حەز دەکەم عەرزی جەنابتانی بکەم دەڵێت ئەی بەندی خانە تاکەی دەمێنی ڕۆڵانی گەلم ناخۆت ئەچێنی وابووی بە قەبری تەنگ و تەنگنەفەس یاخود قوڵ و تەنگنەفەس لە بۆ میلەتی هەژار و بێکەس دوای ئەوە کە لە زیندانی تر ئاشنا دەبێتەوە بە خێزان و بە بنەماڵەکەی لە ساڵی 1974 بەهۆی باجی کوردایەتی و هەستی نیشتیمان پەروەریەوە لەگەڵ تەواوی بنەماڵی کاچی هیران کۆز دەکەن بەرەو ڕۆژهەڵاتی کوردستان ئەو کاتە یەکێک بەلوانەیە کە پەیوەندیان کردو بە شۆڕشی ئەیلولەوە ساڵی 74 بەڵێتر ئاشکرا کە بنەماڵی کاچی هیران و تەچێ هیران ڕۆڵێکی زۆر کاریگەری هەبووە لە خەباتی ڕێگا ڕزگاری خوازی کوردستان و بازی زۆر قورسیشیان داوە لە تەختکردنی هیران و لە سوتانی تەچیە و ئیتر لە کۆچکردنیان بەرەو ڕۆژهەڵاتی و کوردستان و دەربەدەربوونیان وریاشە لەگەڵ ئەمەدا بووە. دواتر کاتێک کە دەگەڕێتەوە هیران بە بڕیاری ڕژێمی بەعس دیسانەوە خۆی و خانەوادەکەی ڕادەگوزارێن بۆ گوندی دەوایەی سەر بە قەزای فەلوجە لەوێ ژیانێکی زۆر ناخۆش و پەرێشان حاڵی دەبێت ئەو مدەتێک کە لەوێ زۆر ژیانیش پڕ لە زەحمەتی دەبێت و بە دێرە شعرێک گزارش لەم ژیانە ناخۆشەی دەکات و دەڵێت کەوتومە لە دەوایە دەباسەک بێ بە حاڵم پاڵتۆم نییە دیژداشا لەبەر سەر بە عەگالم. بەڵێ کاک هاوتە حەزەکەم بینەوە سەر باسەکەمان دوای ئەوەی خەندەخان شعرێکی ترمان بۆ خوێنێتەوە. وا لەبەر شەوقی چرای کۆڵمت دڵم ئەخولێتەوە هەروەکو پەروانە سووتا کەوتە ژێری پێێتەوە وا بە کوورەی ئاگری دووریت دەروونم هاتە جۆش بۆیەوە جەرگ و هەناوم وەک بەفر ئەتوێتەوە من شەهیدی عاشقم و تیغی برۆکەت شاهیدە سەیریکە سا چۆن دڵۆ پێی خوێنی لێ ئەچکێتەوە شەرمەزار گوڵ لە ڕووی تۆ چونکە جوانی تۆی نییە وا لە نێو باغا لە داخا وشکە بێ و ئەبڕێتەوە دڵ وەفادارە دەریشی کەی لە دەرگات ناڕوە چونکە داوی عیشقی تۆی هەرگیز لە من نابێتەوە
بەو خودایی خۆشەویستی تۆی لە دڵ چەسپاند و تاکو من ماوم لە دنیا تۆم لەبیر ناچێتەوە ناوی شیرینت هەموو دەم وێردی سەر لێوی منە هەر بە یادت شعری وریا قافیەی بۆ درێتەوە دەم خۆش خەندەخان زۆر سپاس دەست خۆش کاکە دیلان کاکە هاوتا ئێمە باسی قۆناغێکمان کرد کە دەربەدەر بۆ دوای شۆڕشی ئەیلول و دوای هاتوتەوە نەفی کراون بۆ فەلوجە و بۆ بەڵام قۆناغێکی تر هەیە جارێکی تر هەر دەربەدەرە بێتەوە ئەچێتەوە ئێران بەڵام ئەم قۆناغە جیاوازیەکی هەیە لەگەڵ قۆناغەکەی ترا چونکە ئەو قۆناغە ئەویان دەربەدەری و دەردەسەری بە بەڵام ئەم قۆناغی تریان بەهۆی ئەوەی کە چۆتەوە بۆ ڕۆژهەڵاتی کوردستان پەیوەندیەکی زۆری لەگەڵ هێمن و هەژاری مکریانی پیا کردەوە کاریگەری ئەم پەیوەندیە چۆنە لەسەر ژیانی وریا زۆر باشە خوا گەورە لە قورئانیش فەرموویەتی عەسا ئەن تەکرەهوا شەیئەن فەهوە خەیڕ لەکم تر هەندێک جار هەندێک بارودۆخی ناخۆش لە ژیان دێتە پێشەوە ڕەنگە خێری بۆ تۆ پێوە بێ ئەمەی وریا ڕێک ئەم لەسەر ئەم ئاەتەدا دەگونجێ و دێتەوە لە ساڵی 1982 وریا دووبارە بەهۆی هەستی نیشتمان پەروەریەوە دەربەدەری خاچی ئێران دەبێ و ماوەیەکی زۆر لە ڕۆژهەڵاتی کوردستان دەمێنێتەوە ئەوەی کە باشە بۆی لە مودەتەدا ڕوودەدا پەیوەندێکی زۆر قوڵ و پتە و بەهێز و برانە لەگەڵ هەردوو پایدارانی کورد هێمن و هەژاری مکریانی دروست دەکات بە جۆرێک کە زۆربەی ڕۆژەکان و کاتەکانی ژیانان بەیەکەوە لەگەڵ یەکتر بەسەر دەبن تەنانەت ئەم پەیوەندیە هە بەردەوامی دەبێت کاتێک کە بەر لە ڕاپەڕی نەمەزنەکەی گەلی کورد وریا دەگەڕێتەوە بۆ باشووری کوردستان نامە گۆڕینەوە و شعر گۆڕینەوە و دیاری بەخشینەوە لە نێوانیان هەردەمێنێت بەڵێ کاکاوتاگیان دیارە وریا جگەلەوەی کە شاعیرێکی زۆر بەتوانە بووە دەنگخۆشیش بووە و شارەزایی زۆر باشیشە بۆ لە مەقاماتە دەفژەنێکی باش بووە ئەمانەی لەکوێوە وەرگرتووە هەمدیسان کاریگەربوون بە بنەماڵە وەکو باسمان کرد ئەم خاکەڕای و ئەم سادەیی و ئەم گفت و لفت شیرینیا دەگەڕێتەوە بۆ باپیرە گەورە بۆ ئەو ڕێبازێک کەماوەتەوە دیسانەوە بابەتی مەقامبێژی و حەزکردن بە دەنگی خۆش و دەفژەنی هەر لە بنەماڵەوە ئەوە بۆی ماوەتەوە دەنگێکی زۆر خۆشی هەبووە وریا جگەلەوەی دەستێکی زۆر باڵای هەبووە لە مەقامات و دەفژەنێکی زۆر چارشە بووە و زۆر کاریگەریش بووە بە دەنگی خۆش لەوانە دەنگی حاجی عەبدوڵڵای دەفژەن کە ئەم ناوە هەمیشە بە خۆشەویستیەکی زۆرەوە لە ناو بنەماڵی ئێمە ئەو ناوە دەهێنرێت مەبەستم حاجی عەبدوڵڵای دەفژەنە کە ئەم ناوە یاخود ئەم دەروێشێک و عاشقێک و گویندەیەکی هەرە بە توانای سافی هیرانی و کاچی هیرانی بووە دیارە ئەمە کاریگەریە بێت لەسەر نووسینەکانیشی لەبەرەوەی مەقام بێژێکی باش بووە دەنگێکی باشی هەبووە لە نووسینەکانی ڕەنجی داوەتەوە بەڵێ لە شعرەکانی ڕەنجی داوەتەوە هەرخۆی وریا زۆر زیرە کولی هاتوو بۆ کوبیداتیش باسمان کرد جگە لە بابەتی مەقامبێژی لە زۆر شتی تریشدا وریا زۆر لێ هاتووە و دەستێکی باڵای هەبوو شارەزایی زۆری هەبووە لەوانە لە بابەتی چیرۆک و حکایەتخوانیدا بەڵێ کاک هاوتاگیان کاتیەوە هاتووە کاک حەمید و کاک دیلان شعرێکی تر بکەن بە میوان ئەگەر ڕووی من ببینی باش دەزانی کوردێکی پاکم لە پێ ناو خاکی کوردستان هەمیشە پەست و غەم ناکەم ژیانی سەگ هەزار قات خۆشترە لەو ژینەوە تێدام کەچی لام فەخرە چونکی من فیداکاری گەل و خاکم بەنووکی تیژی پێنووسم ئەتۆقێنم نەیاری کورد لە دەستمدایە چەک پێشمەرگەیەکی چوست و چالاکم ئەوەی ناحەز دەڵێ گەر من وەهابم ڕوڕەشی خوابم لە تەعنە و لۆمەی خەڵکیش گەلێ سەربەست و بێباکم مەبەستی تۆ چییە وریا لە ئەو شعری کە دادناوە دەبێت تاک و ئەتۆرێ لێم بەبێ سووچ و گوناه کاکم
دەم خۆش کاک حەمیدگیان دەست و پەنجە خۆش بێ کاک دیلانگیان کاک هاوتاکیان وریا شاعیرێکی زۆر بەتوانا بووە ئەوەی کە شاید حاڵیشە بۆ ئەوە لە بابەتەکانی زۆر زۆر فرەچەشنە بۆ غەزەل نووسیوێتی بۆ نیشتمان پەروەری نووسیوێتی بۆ گەلێک بابەت نووسیوێتی هۆکاری ئەمە چی بووە؟ ڕاستە وریا باگراوندێکی فکری زۆر زۆر باشە بووە خوێنەرێکی زۆر زۆر چاک بووە کەسێک بووە خاوەن هزر و توانایەکی زۆر باش بووە زاکرەیەکی زۆر زۆر باشی هەبووە ئەمانە هەمووی وای کردووە کە وریا توانای شعری و توانای شعرهۆنینەوەی زۆر زۆر لە ئاستێکی باڵادا بێت و لە مەسلەی ئەوەی کە شعرەکانی فرەچەشم بوونا دیارە وەکو ئەم شاعیرانای کردووە ئەم شاعرە کلاسیک نووسانەی کردووە کە لە قوتابخانەی سەر بە قوتابخانەی حەزرەتی نالی بوونە شعرەکانی بۆیە فرەچەشم بووە لە هەموو بوارێکدا لە هەموو بابەتێکدا شعری نهۆنیوەتەوە لە بابەتی ئاین و سۆفیگەری بابەتی دڵداری بابەتی بادە و سەرمەستی بابەتی گلەی لە زەمانە بەهار و جوانی کوردستان بەڵام ئەوەی هەستی پێکەم هەرچەنە بە فۆرمی کلاسیک شعری نووسیوە بەڵام بە زمان و وشەی نوێ هەمووی بەکار بێگومان ئەمە جیای کردوتەوە لە شاعیرانی کلاسیک نووس دەتوانین بڵێن هۆکارەکەشی ئەمە بووە کە وریا خۆی کاریگەر بووە بە سافی باوچی و کاریگەر بووە بە شاعیرانەترینی و بنەماڵەکەی بەڵام لە هەمان کاتدا حەزیشی کردووە کە شعر لەسەر فۆرمی نوێ و لەسەر شێوازی نوێ بنووسێ بۆ پێی کە خۆی قاچێکی لە بینی سافی و حاجی و شاعیرانی کلاسیکا بووە قاچێکی تری لە بینی گۆران و هێمن و هەژار و ینی من ئەوە شەڵێم هەت چەنە ئەو کەوتۆتە سەردەمی ڕوانگە و لەو سەردەمە شاژیاوە بەڵام هەرگیز لەو فۆرمە نوێ ئیتر خۆی لەنەوەی ڕێبازی شعری ڕوانگە و ڕۆمانتیک و ڕیالیزمدا بووە بەڵام ئیتر خۆی کلاسیک نووس بووە وەکو باسم کرد کاریگەرەکەی سافی ایرانی بەسەرەوە بووە بەڵام حەزیشی کردووە شعری نوێ بنووسێت شعری سەردەمی نوێ بنووسێت بەڵام دڵی نەهاتووە دەستبەرداری شعری کلاسیک بێتن زۆر خۆشەویستی بۆ ئەم جۆرە شعرە بۆ کێشی عروزی عەرەبی هەبووە هەر لەبەر ئەمەشە زۆربەی شعرەکانی لەسەر کێشی عروزیە چەند شعرێکی هەیە بێگومان لەسەر کێشی خۆماڵی نووسیویەتی بەڵام زۆربەی شعرەکانی لەسەر کێشی عروزی لەسەر بەحری هەزەج و بەڵێ و لە ڕووی سەرواشەوە گرنگی بە سەرواش داوە نمونەیەکی جوانی شعری هەیە لە سەروادا حەز دەکەم بۆتان بخوێنەوە کە لە یەکێتی سەروای غەزەل ئەم شعرەی هەیە کە من خۆم زۆر بەڕاستی عاشقی ئەم دێرە شعرەیمە دەڵێت ساقی بۆم تێکە لە پێچیمەی دڵم بادەی دەوێ هەندێ جاریش بۆ مەزە ماچێکی ئەو لێوەی دەوێ ڕوو لە من کەی تێدەگەی ئەو ساڵە ڕەنگی زەردی من بۆ عیلاجی دەردە ناچارە هەموو دەمەی دەوێ ئەمە یەکێکە لەو شعرانێک کە سەرواکی جوانی تێدایە هەروەها لە ڕۆڕوانبێژیشەوە وریا دەتوانین بڵێن کە وەکو باوکی سافی ایرانی حەزرەتی سافی زیاتر بەلای تام و چێژی خۆماڵی و تامبوونی خۆماڵی داچووە شێرەکانی بەڕاستی هونەرەکانی جیناس ینی ڕەگەزدۆزی یا تیباق کە وشەی پێچەوانەی یەکتریە لە فونە شەرکینایە تەشبیه بەڕاستی هەمیە بینی تۆزێک خۆی گواردووە لە هونەرەکان ڕوانبێژی بەڵام لەگەڵ ئەوەشدا نمونەی لەسەر هەموو هونەرەکان ڕوانبێژی هەیە لەسەر هەر سێلکی ڕوانبێژی معانی و بەدیع و ئەوەی تریان شعری هەیە هەروەها ئەوەی لە وریادا هەیە دەتوانین بڵێن بابەتی دووبارە ویراسیمانەوەی بەهرەی شعری بۆ نەوەکان و بۆ کوڕەکان و پشتاپژی ترە ناو بنەماڵی سافی ایرانی ڕۆڵی زۆر زۆر بووە وریاش لە بەوردبوونەوە لە زمانی شعری وریا ئەومان بۆ دەردەکەوێت کە وریا لە هەر شوێنە کولار کاتێک ئیلهامی بۆ هاتبێ ئیتر ڕێک لەو دەمە شعرێکی نووسیوە زۆر خۆی ماندوو نەکردووە بە پێچوانی هەندێک لە شاعیران کە شعر بە پیشە و کاری ڕۆژانە وەریان گرتووە زۆر خۆیان ماندوو کردووە زۆر خوێندوویەتیانەوە خۆیان پڕ عیلم و زانیاری وشە کردووە بۆی شعرێک لە بەرزترین و باڵاترین ئازدا بنووسن بە نمونە شاعیر و گەورە و مەزنی کورد حەزرەتی مەحوی تەنانەت باز لەوە دەکەن هەندێک جار زیاتر لە 6 مانگ خەریکی شعرێک بووە
بۆ ئەوەی شعرێک بنووسێت لە باڵاترین ئازدا بێت ئیتر خۆمان هەمومان دەزانین کە مەحویت شاعیرێکە و چڕە خەمێکە هەر لەبەرەوە ئەوەندە خۆی ماندی کردووە هەموو مواسفاتەکان و هەموو مواسفاتەکانی شاعیر بوونی لە خۆی داهێناوەتە دی بەڵام وریا ئەمەی نەکردووە وریا هەر ئیلهامی بۆ هاتووێ ئیتر شعرەکەی نووسیوە و شکر بەخوا ئەم بابەتە لە ناو بنەماڵی ئێمەدا هەیە و پێویستی بە خۆماندووکردن نەبووە ئەمە لە زمان شعرەکەیدا دەردەکەوێت بێگومان کاک هاوتە تەچەکانی ئەو ساشوێنی مەقامبێژ و گۆرانی بێژ و ئەوانە بوون کە هەروە شاعران زۆربیان کە شعریان داناوە ئاوازیان بۆ داناوە یەکێک لەوانی کە ئاوازی بۆ شعری خۆی داناوە سافی ئیرانیە ئایا وریاش هەمان شتی کردووە یا ئەم کاریگەری لەسەر بووە پێم خۆشە بەر لە وەڵامدانەوەی ئەو پرسیارە بە تایبەت سوپاسی چەند کەسێک بکەم کە لەم دیوانەدا ڕۆڵی کاریگەریان جێراوە ڕۆڵی کاریگەریان هەبووە کە ئەوانیش شێخانەی کاچی هیرانی کوڕێکی زۆر پڕ لە بەهرە و زۆر تایبەتە لە ناو بنەماڵەکەی ئێمە هەروها مامۆستا نیازمەستی کە زۆر ماندوو بوو بە ساختکردنەوە و بە لێکۆڵینەوە لە شعرەکانی هەروها شێخ وشیاری کوڕی شێخ ئیسماعیل کە بەڕاستی کارێکی زۆر جوان و نایابی کرد و بۆ زۆر بەم دیوانەوە ماندوو بوو لەگەڵ کوڕکچەکانی شاعیریش بە تایبەت موژدەخانی کچی و هەروها شێخ هێمنی کوڕی سەبارەت بە وەڵامدانەوەی پرسیارەکەی جەنابشت وەک خۆت ئاماژەت پێکرد سافی حەزرەتی سافی هەر شعرێکی نووسی بێت خۆی ئاوازێکی بۆ شعرەکەی داناوە دواتر لەلایەن دەروێشانەوە بە ئاواز و بەدەم دەفژێنیوە ئەم شعرەی گوتراوەتەوە وریاش دیارە ئەم کاریگەری بەسەرەوە بووە لە چەند شعرێکیدا خۆی ئاوازی بۆ داناوە و یەک لەو شعرانەی کە زۆر خۆشەویستە لە ناو بنەماڵەی ئێمە و ئاوازێکی جوانیشی بۆی داناوە هەر حەز دەکەم بە نمونە لێرە ئەم شعرە پێشکەش بە جەنابتان بکەم و بە هەمان ئەو ئاوازێک کە خۆی بۆی داناوە زۆر سوپاس کاک هاوتە بژیت خۆشەویستانی قەلەندەرخانە بێگومان وریایەکە لەو شاعیرانی کە هەڵەگرێ زۆر زیاتر قسەی لەسەر بکەین بەڵام بواری بەرنامەکەمان هەر ئەوەندەیە بێگومان لە کۆتایی ئەم بەرنامەیە زۆر سوپاسی برای بەڕێز کاکە هاوتە سافیزادەکەین بۆ ئامادەبوونی لە بەرنامەکەمانەوە بۆ بەخشینی ئەوزان یاریانە لە خزمەتتان هەروەها زۆر سوپاس بۆ برای ئەزیز کاکە دیلانی کوڕی دکتۆر برای شاعیر و خۆشەویستمان دکتۆر فەریدون عەبدولبەرزنجی بەخێر هاتی کاکە دیلان بێگومان لەگەڵ هاوکارم خەندەخان خۆشەویستانی کەناڵی کوردستان 24 خۆشەویستانی قەلەندەرخانە بەرنامەکەمان کۆتایی پێدێنین بە دوو کۆپلە لەو شعری کە شاعری گەورە وریا ئاوازی بۆ داناوە شعری ئەیفەلەک پاش ئەوە پاژماوەی شعرەکە لەلایەن خەندەخانەوە بۆتانە خوێنرێتەوە تاکو ئەڵلقەیەکی تری بەرنامەی قەلەندەرخانە هەر شاد و سەرفراز بن ئەی فەلەکی تاکەی وەکو یوسف لە بەندی خانە بم یا لە چێو و چۆڵ و ساحرا هەر وەکو دێوانە بم تابەکەی وەک بولبولی بێچارە پیشەم ناڵە بێ تابەکەی دایم لە دەوری لالەوەکی پەروانە بم وا لە دەردی دووری یارم دڵدەسووتێ وەک فەنەر خوایە ڕەحمەم پێ بکەی تاکەی لە ئەم سووتانە بم بازی گەیلانی دەخالەت تۆڕجا کار بی لە بۆم ڕۆژی سەجار خۆم بە قوربانی سەگی دەرگانە بم شەرتە گەربێت و دەریشم کەی نەڕۆم لەو دەرگەیە تاکو مردن خادمی خاکی دەری ئاستانە بم چۆنە بێ ترسم هەبێ قوربان لە ڕۆژی مەحشەرە خۆم بە هیرانی بزانم نەسڵی ئەم شێرانە بم